فێرخوازانی عزیز دووبارە سڵاو لە وانەیەکی دیکەی بەشی شەشەم بەوەی عزیز دەگەینەوە وانەی چوارەم ڕاهێنان لەسەر دابشکردن لە وانەکانی ڕابردوودا باسی کردداری دابشکردنمان کرد لەم وانەیەدا ڕاهێنانی دیکەی زیاتر وەردەگرین بۆ زیاتر بەرەو پێشچوون و فێربوون لە سەرکردداری دابشکردن وەک پێشتر باسمان کرد دابشکردن کردداری بەشینەوەی بەسەر کۆمەڵەکاندا بە یەکسانی واتە کاتێک باس لە کردداری دابشکردن دەکەین واتە دروستکردنی کۆمەڵی یەکسانە بە یەکتری لە کاتی دابشکردندا هەنگاوە بنچینەییەکانی دابشکردنت بیر بێت لە دابشکردن لێکدان و لێدەرکردن یەک بە دواییەک واتە هەر هەنگاوێکی کردداری دابشکردن پێویستی بە سێ کردار هەیە دابش دەکەم ئەنجامێکم دەست دەکەوێ بەرکەوتم دەست دەکەوێ بەرکەوت لێکدانی بەش دراو دەکەم پاشان ئەو ژمارەی کە دابەشم کردووە لەگەڵ ئەنجامی دابشکردنەکە لێکیان دەردەکەم بەمەش لە هەر هەنگاوێکدا سێ کردارمان هەیە دابش دەکەم لێکدان دەکەم لێک دەردەکەم بۆ ئەوەی ئەنجامی یەک هەنگاوم دەست بکەوێت لە کردداری دابشکردندا دەکری هەندێک زیاد ماوەمان هەبێت دەکرێ ماوەمان نەبێت واتە ماوە سفر بێت کاتێک کە ماوە هەیە دەکرێت ماوە بە شێوەی کرد بنووسێت بە جۆرێک ماوە لەسرە و ژێرە واتە دەبێتە چی دەبێتە بەش درراو کاتێککە ماوە بە شێوەی کردەنووسی ئەو مژمارەی کە دەمێنێتەوە دەچێتە کوێ دەچێتە سرەی کردەکە ئەی ژێرەی کردەکە بریتی دەبێتەچی بریتە لەو ژمارەی کە بەش درراوە با چەند نمونەیەک گۆر بگرین ورچی پاندا لە ساڵێکدا 4620 کیلۆگرام قامیشی حەیزەران و گەڵاکانی دەخوات. ناوەندی خواردنەکەی لە مانگێکدا چەندە؟ ورچی پاندا لە ساڵێکدا 4620 کیلۆگرام قامیشی حەیزەران و گەڵاکانی دەخوات. ئایا ناوەندی خواردنەکەی لە مانگێکدا چەندەواتە لە مانگێکدا چەند؟ کیلۆگرام قامیشی حەیزەران و گەڵاکانی دەخوات یەکەم جار بیر لەوکۆ کە ساڵێک چەند مانگە بۆ ئەوی بتانی بڕی ئەو خواردنە دەست بکەوێت کە لە هەر مانگێکدا دەیخوات 4620 دەبێت دابەشی ژمارەی مانگەکانی ساڵ بکەین ساڵ چەند مانگە دوانزە مانگە بەمەش 4620 بە شێوەی دابەشی درێژ دابەشی دوازدە دەکەین هێمای دابەشی درێژ دەنووسم 4620 کە ژمارەی دابشکراوە لە ژێر هێمای دابەشەکە دەنووسین و ژمارەی مانگەکانی ساڵ کە دوانزە مانگە لە تەنیشت هێمای دابەشەکە دەنووسین بەم شێوەیە کردداری دابشکردنەکە لە ڕاستەوە لە چەپۆ بۆ ڕاست دەست پێ دەکەم لە کوێوە دەست پێ دەکەم لە چوارەکەەوە بەرزترین بەهای خانەییەوە چوار دوازەی تێدانە دەکرێت لە سەر سفێکدا بنین ژمارەیەکی دیکە بەکارێنم 46 چەند دوازەی تێدایە واتە لە 36دا دەتوانم چەند کۆمەڵەی دوازەی دروست بکەم دوازدە دوازدە و دوازدە 24 24 و دوازدە 36 36 و دوازدە 48 کەواتە زیاتر دەبێت بۆیە دەبێت چەند کۆمەڵی دوازەی لێ دروست بکەم سێ ئەها چونکە کاتێک کە چواری لێ دروستەکەم دەکاتە 48 بەڵام ئەو ژمارەی بەشم کردووە چەندە 46 کەواتە چەند کۆمەڵی دوازەی لێ دروست دەبێتە 46 سێ کۆمەڵە بەمەش سێ کۆمەڵی یەکسانی دوازەی دروست دەکەین سێ لێکدانی دوازدە دەکەم سێ لێکدانی دوو 6 سێ لێکدانی یەک هەر سێ کەواتە دەکاتە چەند سی و 6 کردداری لێکدانەکەشم جێبەجێ کرد اینجا چی دەکەم کەم دەکەم 6 کەم 6 سفر 4 کەم 3 10 یەک دەمێنێتەوە کەواتە دەکاتە 10 10 دوازدەی تێدایە نەخێر ئەها بۆیە گوتمان چوار کۆمەڵی لێ دروست نابێت چونکە ماوە لە بەش دراو بچووکترە ئێستا چی دەکەم دە تێیدانە دوو دەهێن بە خوارەوە سەد و دوو سەد و دوو لە سەد و دوودا چەند کۆمەڵی چواریمان هەیە
لچلوشش دا سه من هبو. دو چلوششی نو تو دو کواتا چیان من دبید؟ اگر سه من هبو به شش دانه کش حود هشتا ماو مانا نو تو دو بو ساتو دو کواتا حود من دکری هشتی تیدا بید به هشت تاقیب کمو بزنین هشت کمالی تیدا دبید؟ است هشت تاقیده کمو هشت لگدانی دو شازده شش یک بدسته ما هشت لگدانی یک هر هشت یکیش من هبو دیخی نسر دکاتا نو یعنی نو تو شش استا ست و دو کم نو تو شش دکین چند دمینه توا؟ لنو تو شش و بو ست چواری کما دوش من لسر و ست دو هیا کواتا انجامی دا باش کرنکت لیگ در کرنکت چند دکات؟ شش دکات شش استا شش دوازده تیدانی اها درست کردادی دابش کردن و کمان هنگاو کمان درست بو شش لدوازده بچوکترو هش دانشی تیده چی دکم سفرگ ماوا بکاری دهنم دهن مخواره با جمارکه دبی بچند شست شست چند دوازده تیده یا با بل بزیری اجمالی بکنم زنم چندی تیده اگه دوازده یک بیستو چوار دو سی و شش سه چلو هشت شست پینز دانه تیده پینز کمالای دوازه تیده پینز لگدانی دوازه دکم پینز دوی ده سفر یک بدستوا پینز لگدانی یکر پینزو یکیش من هبو لگلی کود کمو ده بیتا شش کواتا سفر یکیش من هبو لخانه یکن شست انجامی لگدانه که کردی با شستو شست کم شست سفر دکت کواتا ورچی پاندا لسالک دا 4620 کیلوگرام دخواد. قامیشی حیزران و گلاکانی دخواد. بلام لمنگک دا 385 کیلوگرام قامیشی حیزران و گلاکانی دخواد. منگانا 385 کیلوگرام لقامیشی حیزران و گلاکانی دخواد. اما یارمتی من داد با اوی ایم بتوانین تیگ رای خواردنی منگانه بو ورچه که پنده دبیم که نمونه 843 دبشی 35 بکو ولامکت سخ بکو لکه دی دبش کردیم دبشی درش بکرده هنینو 835 دبشی 35 دکین بمشه ویا 843 دبشی 35 8 تیدانیا 84 چند 35 تیدانیا 2 دو لگدانی سی و پینج هفته کرداری لیدر کردن زیبا تیده کم هشتا و چوار کم هفته چوار کم سفر چوار هشت کم حود یک کواتا کردی چوار ده چوار ده سی و پینجی تیده نیا سه یک داده گرین صد و چلو سه چند سی و پینجی تیده گوت من دو هفتهی ببورن اگر هفته به دو دانه تیده دو هفتهی نکاتا صدو چل بمشتنی تیدایا چوار چوار لگدانی سی و پینج صدو چل کرداری لیدر کرنکا جیبا جیده کین ماو چند بید سی سی کم سفر سی چوار کم چوار سفر یک کم یک سفر استاد توانین بنوسین انجامی دابش کرنکا دکاتا بیستو چوارو سی لسر سی و پینج گوتمان کاتا کماو هیم دکرید ماوا بشیوهی کرد بنوسین دکاتا بیستو چوارو سه لسر سی و پینج یعن بیستو چوارو ماوا سه داوی کردو که ساخ کرنو بکار بینین لکاتی ساخ کرنو دا پیویست که برکود و تا انجامی دا باش کردن لگدانی باش دراو بکین بمش دبیتا بیستو چوار لگدانی سی و پینج یعن سی و پینز لگدانی بیستو چوار لکیو دست پیده کم لراست و بو چپ چوار لگدانی سی و پینز دکم پاشان دو لگدانی سی و پینز دکم چوار لگدانی پینز بیست سفر دو بدست و چوار دارانی سی دوازده دوش منه بو چوار ده کواته دکاته چند صدو چل کده این سر دو سفر لگدانه اینو اینجا کرداری لگدانه که جبا جده کم بمشه ویا سفریگ دادنیم دو لگدانی پینز ده سفر یک بدستوه دو لگدانی سه شش یکیش منه حود
هفته دکات سفری خانه یکانی شنبیر ناته که واتا حوصد. اینجا چی دکم؟ کرداری لیگ ساخ کرنوکه پیچوانه کرداری دابش کردنه. لکرداری دابش کردن دا کم من هیا. بلام کاته که دمیو ساخیب که مولی را چیم هیا؟ کو کرنوه. سفر کو سفر سفر چوار کو سفر چوار یکو حوت هشت هشتادو چل. سیر دکم دوای ساخ کردنو هشتادو چلم دردک دزدکه. بلام او جماره دابش هم کردوه. 843 كواتا ولامكم هلا يكيتي دهيا او ليرم ماو من اجمير نكردوا ماو تي ليا دكم ديخم وسر انجامك بماش سي كودكم ولقال 840 ده 840 كوسي 843 كواتا ولعما كمان دروس 843 سيدكات آقادار با لكاتي لقدان دا لكاتي ساخ کردنو دا بيرد بي اگر ما وحبو لقلي كوب كيتوا بمشي ويا انزامي دا بشكرنا كمان دكاتا 24 ما و سي يان 24 سي لسار سي و پنج كتمان دا كري ما و بشي وي كرد بنوسين سي لسار سي و پنج پخته باس لکاتی کرداری دابش کردن دا آگاداری هنگاوه کن با با تاو کردنی پروسه کن هر سه کردارکانی دابش کردن لیک دانو لیدر کردن یک بدو یک انجام بده با تاو کردنی هر هنگاوه ورد پیو با دابش کردن کرداری که فره هنگاوه کردارکانی دابش کردن لیک دانو لیدر کردنی تیده دکریت ساخ کرنو بکار بهینی با دلنیابون لدرستی ولامکت سپاس بو گیو کردن تن کاتیک خوش